جیاواز لە وەرزەکانی دیکە لە وەرزی هاویندا هاوڵاتیانی دەڤەری گەرمیان زیاتر پێویستیان بە ئاو دەبێت، بەڵام کەمبوونەوەی کارەبای نیشتیمانی گرفتی بۆ هاوڵاتیان دروست کردووە. لە ئێستادا گرفتی کەماویش بەرۆشی هاوڵاتیانی کردووە بە هۆکاری ئەوەی کە تەنیا لە کاتی کارەبای نیشتیمانیدا بیرە ئێتیوازەکان دەتوانن ئاو بە ماڵان بدەن. کارەبا لە کات خۆیان نەدری کارەبانی ئاوەکەش نییە بۆ مەکینەیە. ئەتەبەن ماتۆڕەکەت لێدا ئاوەکە فڕاداتەبات. داواکارین ئاوەکە لە کاتی کارەبای ڕێسیدی ئاوەکانیش بدا. کە کارەبای مۆنیدەی ئاوەکەدا هەرچەندێک ئەمپێری شێوی هەر ماتۆر لێدەیدایە بەزێنێ کە دای بەزێنێ خیمەتی نیە لە ڕگەڵ ڕێسیەکە ئاوەکە دەبەس ئاوەکە باشترە. ئەی کارەبای ئامنێت و مۆندەگە مندەکان بیکەنە ئامانە دەنێ ئاگەنێکە ئامان نیە. بەڕێوبەری بەڕێوبەرەتی ئاوی کەلار نایشارێتەوە کە سوتەمەنی پێویست بۆ بەڕێوبەرەتیەکان دابین ناکرێت تاوەکو بەسەر بیرە ئێتیوازیەکاندا دابەشی بکەن و ئەوانیش بتوانن لە کاتێکدا کە کارەبای مۆلیدە بە ماڵان دەدرێ ئەوانیش ئاو بەسەر ماڵاندا دابەش بکەن. بە حکومی گەرمی ناوچەکە و لە ئێستاشدا بە هۆی کەمبوونەوەی کارەبای نیشتیمانیەوە و نەبوونی سوتەمەنی و چوری پێویستەوە بۆ کارپێکردنی مۆلیدەی سەربیرە ئێرتیوازیەکان ناتوانین وەکو پێویست ئاو بەسەر هاوڵاتیانی شاری کەلاردا دابەش بکەین. بۆیە لە زۆربەی گەڕەکانی شاری کەلاردا گرفتی کەم ئاوی و خەلل لە کاتەکانی دابەشکردنی ئاو داواتە تێکچوون لە کاتەکانی دابەشکردنی ئاودا دروست بووە بەمەش هاوڵاتیان بیاو بوونە و تووشی گرفتی کەماوی بوونە. ئەگەرچی شارۆچکی کەلاری ناوەندی ئیداری گەرمیان ڕووبارێک بە تەنیشتیدا تێدەپەڕێ، بەڵام زیاتر لە نیوەی ماڵەکانی ناوەندی ئیداری گەرمیان پشتیان بە بیری ئێرتیوازی بەستووە. بڕیار محەممەد کەناڵی ڕێگە دەڤەری گەرمیان.